اوی 52 سال چاکەتێکی لەبەرابوو. اما چیرۆکێکە که هیچ کەسێک چاوەڕی نەکرد لە ناودڵی ئینگلتەرا ڕوودا. چیرۆکێکە که باز لە گەورەترین واتای قوربانی مرۆڤایەتیەکە. امەش چیرۆکی جەیمز باری پزیشکی نەشتەرگەری بەریتانیا که ماوەی 52 سال چاکەتێک لەبەرەکەو وەسیەتی ژەکات هەر بەو چاکەتەوە بەخاکی بسپێرن. جەیمز باری یەکێک بوو لە گەورەترین پزیشکە نەشتەرگەرەکانی نەخۆشخانەی شاهانەی بەریتانیا. هەروەها یەکێک بوو لە بەناوبانگترین پزیشکەکانی جیهان. هەرکی چاودێریکردنی مناڵبوونەکانی بنەماڵی شاهانە لە ئاستۆی ئەمدا بوو، بەتایبەت کاتێک کە یەکێکیان جیانیان لەدەستێ، بەجۆرێک جارێک دایکەکە یان مناڵەکە. جەیمز باری لە ڕێی چەندین نەشتەرگەری سەرکەوتووە لە ژمارێک دەوڵەت بەتایبەت ڕۆژهەڵاتی ئەفریقا ناوبانگی بۆ خۆی پێیەکرد. تا ئێستا لادوایە کە باری بە پزیشکێکی لێهاتوو ناسا بوو، بەڵام ئەوەی لە مەودوا ئیبیسی شۆک هێنەرە. ئەوەی چاوەڕوان نەکراو بوو گەیشتنی هەواڵە شومەکە بوو کە شەوی 25 حوزەیرانی 1865 بڵاو بووە. هەواڵەکەش مردنی پیاوە ڕاقیەکەی پێبوو کە هەموو بەریتانیا خۆشیانەویست. جەیمز باری وەسیەتی کردبوو لە کاتی بە خاک سپاردنیدا نەیشۆن و چاکەتەکەی بەریشی دانەکەنن، ئەو چاکەتەی کە تەواوی ژیانی لەبەریدا بوو بەبێ ئەوەی دایبکەن. چی شتێک چاوەڕوان نەکراو بوو؟ نیانی ئەم چاکەتە چییە؟ کاتێک پەرستارەکەی سوور بوو لەسەرەوەی بە شێوەیەکی گونجاو بە خاکی بسپێرێت، دژی وەسیەتەکەی وەستایەوە و شۆر بۆی دەرکەوت پزیشکە لێهاتوو گەورەکەی بەریتانیا کە تەواوی ژیانی لە خزمەتی پزیشکیدا بەسەر برد، ژنە نەک پیاو. بەڵێ، جەیمز باری ژن بوو نەک پیاو، تەواوی ژیانی وەکو پیاو ژیاو. بەڵام جەیمز باری بەناوبانگ بۆچی لە ناسنامەی ڕاستەقینەی خۆیە ترسە؟ ناوی ڕاستەقینەی مارگرێت باگلیە و بەم ناوەوە لە ئیرلەندا لەدایک بووە. بەڵام لە ڕاستیدا خاڵێکی هەبوو بە ناوی جەیمز باری کە ئەویش هونەرمەندێکی بەناوبانگ بوو، هاوکات مامۆستای وێنەکێشان بوو لە ئاکادیمیای شاهانەی لەندەن. لەم بارەیەوە لێکۆڵینەوە کراو لە ڕێی هەندێک لە وتارەکانیەوە کە لەناو کەلوپەلەکانیا دۆزرانەوە دەرکەوت کە مارگرێت باوکاری لەگەڵ هەنێک لە کەسە نزیکەکانی بەتایبەت دایکی بڕیاریاوە بەشی پزیشکی بخوێنێت. بەڵام بەناوی خاڵیەوە کە جەیمز باریە. هەر بۆیە مارگرێت توانی بەو ناوەوە بچێتە زانکۆی ئێدنبرە و بەشی پزیشکی بخوێنێت. لە کۆتاییدا بەشی پزیشکی و ئادابی لە ساڵی 1812 بەسەرکەوتووی تەواو کرد. دواتر بە کەسایەتیەکی نوێوە ملی ڕێگرت بەرە و لەندەن. لە کانونی دووەمی ساڵی 1813 باری لە تاقیکردنەوەیەکدا لە کۆلیژی شاهانەی ئینگلتەرا بۆ نەشتەرگەری سەرکەوتنی بەدەستێنە. هەروەها توانی ببێتە ئەفسەر لە خزمەتی سەربازیە. سەرەتای کارەکەشی لە هەندستان بوو. پاشان باری لە ساڵی 1864 خانەنشین بوو، جارێکی دیکە گەڕایەوە بۆ ئینگلتەرا. لە 25 حوزەیرانی ساڵی 1865 دا بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. بۆچی مارگرێت ئەم کارەی کرد؟ کۆمەڵگەی بەریتانیا پێشتر کۆمەڵگەیەکی شارستانی نەبوو. هەر بۆیە مافی بە ڕۆڵی ژنان نادا و نەی ئێش لە کۆلیژە بگرنگەکانی وەک پزیشکی بخوێن. هەروەها نەیەهێ ژنان ئەرکی چاودێریکردنی نەخۆش و چارەسەرکردنیان بگرنە ئەستۆ. پاش هەموو ئەمانەش ئەو ڕاستیەمان بۆ دەرەکەوێت کە مارگرێت تەنها کچێکی سادە بووە، بەڵام بڕیاریدا تەحەدای کۆمەڵگە بکات. بابکارەشی سەلماندی کە ئەتوانێت ببێتە پزیشکێکی بەناوبانگ و لێهاتوو، تەنانە دەگەرماوەی 52 ساڵیش لەبەرگێکی پیاوانە دەبێت. باری نیو سەدەی تەواوی خەونەمێینەکانیشی شاردەوە لە پێناو سەلماندنی لێهاتووی خۆی. بەڵێ، بۆ ئەوەی بیسەلمێنێت کە ژنانیش لێهاتوون و ئەبێت ڕێزیان لێبژیرێت.